ئاسۆمەمەند ئەندامی مەکتەبی سیاسی و لە پرسراوی مەڵبەندی کەرکووکی یەکێتی نیشتیمانی کوردستان هاوڕێ لەگەڵ چەند بەرپرسێکی ئیداری گەڕەکی ئەسرا و مەفقودینی شاری کەرکووکی بەسەر کردەوە و لە کەم و کورتەکانی کۆڵیەوە. هاوکات لە پرسراوی مەڵبەند پێشوازی کرد لە محەممەد مەهدی بەیاتی نوێنەری ڕێکخراوی بەدر و لە پرسراوی ناوچەی باکووری ڕێکخراوەکە و تێیدا نوێنەری ڕێکخراوەکە ئاماژەی بەخەباتی هاوبەشی یەکێتی نیشتیمانی کوردستان و ڕێکخراوەکەیانی کرد کە هەمیشە دژی دیکتاتۆریەت خەباتیان کردووە. لەلایەکی دیکەوە لە پرسراوی مەڵبەند پێشوازی کردا وەفدێکی خزمانی شێخان و لە دانیشتنێکدا ڕۆڵی خزمانی شێخانی لە شۆڕشەکانی گەلەکەماندا بەرز نرخاند. ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لە پرسراوی مەڵبەندی دووی ڕێکخستنی یەکێتی نیشتیمانی کوردستان بە یاوەری هەڤاڵانی کۆمیتەی دەی ڕزگاری و لێپرسراوی بەشی پرۆژەکانی فەرمانگەی ئاو و شارەوانی سەردانی گەڕەکی ئەسرا و مەفقودینیان کرد و لە نزیکەوە چاوی بە هاوڵاتیانی ئەو گەڕەکانە کەوت. لەو بەسەرکردنەوەیشدا ئاسۆمامەند لە نزیکەوە لە کێشە و کەم و کوڕەکانیانی کۆڵێوە و بەڵێنیدا بەپێی توانە هۆڵ بۆ چارەسەرکردنی ئەو کێشانە بدات. وتیشی ئێمە ئەو کاتە خۆشحاڵین کە لەگەڵ هاوڵاتیانین و ڕێنمایەکانی سەرۆک مامزرال پەیڕەو دەکەین کایمیشە سەردانیکردنی کەم درامەت و هەژاران بووە و هەموو کات خۆمان بە بچووکیان زانیوە. تاکیدیشی کردەوە ئەبێت هەمومان بە گرنگەوە لە پرۆژەکانی شارەکە بڕوانین کە لەسەر دەستی دکتۆر نەزمەدین کەریم بەدەست هاتووە و بەبێ جیاوازی خزمەتی خەڵکی ئەم شاری کردووە بە هەموو نەتەوەکانیەوە، هەروەک ئاماژەی بەوەشدا کەسانێک هەن لە شارەکەدا پێشکەوتنەکان نابینن، بەڵام نەتەوەکانی دیکەی شارەکە و چاودێرانی بیانی لە میدیاکانەوە باز لەو پێشکەوتنانە دەکەن کە شارەکە بەخۆ بینیوێتی. دووپاتیشی کردەوە بەری خۆر بەبێژنگ ناگیرێت و ئێستاش کەرکووک هاوشێوەی شارەکانی هەرێمی کوردستانە و لەبەرەو پێشتوندایە. لەلایەکی دیکەوە لێپسراوی مەڵبەند پێشوازی کرد لە محەممەد مەهدی بەیاتی نوێنەری ڕێکخراوی بەدر و لێپسراوی ناوچەی باکووری ڕێکخراوی بەدر. لە وتێکدا محەممەد مەهدی ئاماژەی بۆ کرد لە سەردەمی شاخەوە لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستان مێژوویەکی هاوبەشمان هەیە و هەمیشە یەکێتی خەباتی کردووە. لە دوای پرۆسەی ئازادیش هەمیشە لە خەمی گشت عێراقەکاندا بووە. لە بەرامبەریشدا لێپسراوی مەڵبەند ڕایگەیاند لە ڕابردوودا یەک دوژمنی هاوبەشمان هەبووە و لە خەباتدا هاوکاری یەکتر بووینە، تەنانەت لە سەنگەریشدا شەهیدەکانمان لە یەک سەنگەردا شەهید دەبوون. وتیشی حکومەتی بەحسی گۆڕبەگۆڕ لە ماوەی 35 ساڵدا گەورەترین زوڵمی لە کورد کردووە و ئێستاش پاشماوەکانیان درێژە بەو جایەتی کردنە ئەدەن. هەروەک ئاسۆمامەند ئەندامی مەکتەبی سیاسی و لێپسراوی مەڵبەندی کەرکووک پێشوازی کرد لە وەفدێکی خزمانی شێخان و لە دانیشتنێکدا ڕۆڵی خزمانی شێخانی لە شۆڕشی گەلەکەماندا بەرز نرخاند و ڕاشیگەیاند گوندەکانی شێخان هەمیشە پشت و پەنای هێزەکانی پێشمەرگە بوون و لە پێناو ئازادی ئەمڕۆدا ژمارەیەک شەهیدیان داوە. لە بەرامبەردا خزمانی شێخان سوپاسی لێپسراوی مەڵبەندیان کرد و ڕۆڵی دکتۆر نەزمەدین کەریم پارێزگاری کەرکووکیان بەرز نرخاند لە خزمەتکردنی سەرجەم گوند و شارۆچکەکانی شاری کەرکووک بەبێ جیاوازی.